مامۆستای بەڕێز ئەو کاتتان باش ئەو ڤیددیوێ زیاتر بۆ ئەو مامۆستا بەڕێزانە دروست دەکرێت کە پرۆگرامی گوگل میت بەکاردەهێنن بۆ ئەوەی محاضرەکانیان لەگەڵ قوتابیەکانیان تۆمار بکەن. دواتر گوگل میت لینکێکت بۆ دروست دەکات، دەینێرێتەوە ناو ئیمێلت کە لە ناو گوگل درایڤ هەڵبەت کە ئیمێلی زانکۆ بەکاردێنی دێتەوە ناو ئیمێلی زانکۆت. سە من باشاشەکە شێرکەم بۆ ئەوەی سەیری کەین بێکەوە. ئەوە ئیمێلی منی زانکۆیە بۆ نمونە من دەرسی خۆم ئۆڕۆ کمپەرتیڤ پۆلیتیکل سیستەم نامەیەکم بۆ هاتووە. ئەو فایلەی تێدایە کە فایلێکی وەکو وۆرد وایە، قوتابیان کاتێک ناوی خۆیان تۆمار دەکەن لەوێ دێتە ئێرە توانین داونلودیکەی و بۆ بەشبینەری. ئەوەش ڤیدیۆکە ڤیدیۆی دەرسەکە تەکە تۆمارت کردووە لە گوگل درایڤ دەیکەیەوە. تەوان ئەگەر دەستکاری چونکە ئیمێلی زانکۆت بەکارهێنەوە، تەنیا ئەو کەسانەی ئیمێلی زانکۆیان هەیە دەتوانن ئەکسسیان هەبێ، یان هەندێک جار ئەوانش پێویستیان بە ئەکسس دەبێت. بۆ نمونە ئەو نامەیەت کاتێک کلیک لەسەر قوتابیانی خۆشەویستت کاتێک کلیک لەسەر ئەو لینکە دەکەن کە لە ناو پۆرتال دادناوە، لە ناو LMS دادناوە، ئەو نامەیان بۆ دێ داوای ریکوێست دەکات. تۆ دەبێ نامەیەک بنێری بۆ مامۆستاکە زە بۆ ئەوی لە کۆڵ ئەو کێشەی بی و هەر کەسێک لە قوتابیەکان کلیکی لەسەر لینکەکە کرد یەکسەر ڤیدیۆکە بێتەوە، پێویستی بەو نامە و داواکردنی ئەکسس نەبێ، پێویستە چی بکەی؟ بابگەڕێنەوە، دەڕۆی ناو ئیمێلت، کلیک لەسەر ئۆپن ئین درایڤ دەکەیت، ڤیدیۆکە لەسەر کۆمپیوتەر دەبێتەوە. لێرە دەچی ئەو سەرەوەیە شێر دەکەیەوە. باشە؟ شێر. لە شێر دەچێت خوارەوە گێت لینک چێنج، دەیگۆڕی لینکەکە دەگۆڕی. ئەلێرە عادەتەن بەخۆی دەنووسرێ سۆران یونیڤەرسیتی یان دەنووسرێ ریستریکتت. ڕەنگە بەشێکی ریستریکتت بی کە داوای ئەو ئەکسسە دەکات، تۆ یەکسەر کلیک لەسەری دەکەی دەیکێ ئەنیوەن وذ دە لینک، یعنی هەر کەسێک کە لینکەکەی هەبێ. لێرەش ئەگەر بیکە ڤیوەر باشترە، بیکە ڤیوە، دەتوانی کۆپی لینکەی یان دەن کە کۆپی لینکت کرد ئەو لینکە دەبەی لە ناو LMS خۆت پەیستی دەکەی. ئەمن هەر بەس لێرە دامنە بۆ ئەوی بێتەوە دەنا دەڕۆی لە ناو پۆرتالی خۆت LMS لە شوێنی دەرسەکەت لینکەکە دادەنێی منناوە ئەکاونتی منە ڕۆمە دەرسی بەیانیان بۆ نمونە وەڵام من دامناوە ئێستا لێرە دەنا چ دەکەی؟ تەرن ئێدیتینگ ئۆن ئەکتیڤیتی چونکە لینکمان هەیە دەچیە URL add لینکەکە بۆ نمونە دەنووسی week 1 لینکەکە لێرە پەیست دەکەی. ئەلێرەش کلیک لەسەر ئەم زنجیرە دەکەی بۆی لینک دروستکەی، خۆش تەحلیل دەکەی لینک، دوای دەڕۆی سیڤ ئەند ریتێرن تو دە کۆرس. بەم جۆرە لینکەکە داخل کرد بەبێ کێشە. ئێستا لینکەکە جگەلەوەی داخل بووە، هەر قوتابێکی بڕێز کلیکی لەسەر دەکا، یەکسەر محاضرەکە دەبێتەوە پێویستی بۆ نییە نامەی بۆ جەنابت بنێری تا جەنابت ڕێگەی پێ بدەی. تەوان ئەوە بۆ مامۆستایان ئاسانترە بۆ ئەوی ئەو کێشانە دروست نەبێ و بۆ قوتابیان و بۆ بەشیش ئاسانترەکە دیانەوێ بۆ نمونە دیانەوێ سەری محاضەری مامۆستایەک بکەن یان هەر هاوکارێکت دەیەوێ دەرسەکەت ببینێ ئیسفادەی لێ بکە تۆ دەتوانی دەرسەکەی بۆ بنێنێ. هیوادارم سوودی هەبوو بێ.